خاوەنی یەکێک لە نووسینگەکانی کڕین و فرۆشتن و بە کرێدانی خانوزەویە لە سلێمانی. هاتنی ژمارەیەکی بەرچاو لە هاوڵاتیانی عرب لە شارەکانی دیکەی عێراقەوە بۆ سلێمانی بازاڕی ئەوانی گەرم کردووە. خاوەنی ئەم نووسینگەیە دەڵێت بەهۆی دۆخی ئێستای عێراقەوە بە بەراورد بە چەند مانگی ڕابردوو. ڕۆژانە ژمارەیەکی زیاتر لە هاوڵاتیانی عرب سەردانیان دەکەن بۆ کڕین و بە کرێگرتنی خان و شوقە. زیاتر مەبدەی دوو هەفتە بێ لای ئێمە زیاترەوەی کە ڕوومانتیەکە عەرەبە هەم بۆ کڕینی شوقا هەم بۆ خان و ینی پێشتر جاریا بوو لە مانگی شەتۆم ئامەلیە خان و نەیەک ئێستا جار لە مدەی ئەم هەفتەیە دوو خان و فرۆشراوە ینی زیاتر بە عەرەبی زیاتر ئەم شوقانە ئەوەی کەتی هات و کرێ بە ناوی نیشانەوە ینی دڵیان بۆ خۆشەکەیان ینی لە وەسێکی ئەمینە ینی هیچ کێشەیەکیان نییە بڵنکێنە ئێرە وەکو لای خۆیان ئەو ترس و دڵە ڕاوکی کە لەوێ هەیە لێرە نییە. ئەم پیاوەش خاوەنی یەکێکی دیکەیە لە نووسینگەکانی کڕین و فرۆشتن و بە کرێدانی خانوزەوی لە ناوچەیەکی دیکەی سلێمانی. بامان شێوە دەڵێت هاتنی ژمارەیەکی بەرچاو لە هاوڵاتیانی عرب بۆ شارەکە کاریگەری لە سەربازاڕی ئیشوکاری ئەوان دروست کردووە. ڕۆژانە خەڵک دێ بۆ ئێرە سەقاستەن عرب عەربی خوار و مەسەەن بەغااس ڕوومادی ئەو شوێنانی کە ناسەقام گیرە دێر لێرەکانە هەوڵە ئەگەر ئیمکانیاتی هەبی خانوو بکڕێ ئەگەر ئیمکانات شینە دێ لێرەکانە خانوو بە هەرچەند لێ دەیگرێ لەبەرەوەی کە ئێرە خۆش گوزەران و بێ کێشەی. دۆخی ئێستای عراق جۆرێک لە دوودڵی و دڵە ڕاوچەی لەلای هاوڵاتیانی ناوچەکانی باشوور و ناوەڕاستی عراق دروست کردووە. بەهۆیەوە ژمارەیەکی زۆر لە هاوڵاتیانی ئەو ناوچانە ڕوودەکەنە شارەکانی هەرێمی کوردستان. وەک دەوترێت وەکارەکەشی بۆ بوونی ئەو ئارامەیە دەگەڕێتەوە کە لێرە هەیە بە بەراورد بە ناوچەکانی دیکەی عێراق. مەریوان عەبدوڵڵا، کورس سات نیوز، سلێمانی.